Little bit of blues. So from the the great Muddy Waters. کەسێک کە هەموو ژیانی هەوادار و ئەڤینداری موزیک بووە و دواتر بوو بە دیبلۆماتکارێکی باڵای ئەمەریکا، چووە سەر سەکۆی نمایشەکە و بە گیتارەکەیەوە چەند پارچە موزیک و گۆرانییەکی بلوزی پێشکەش کرد. کاتێک دەستپێشخەرییەکی نوێی دیبلۆماسی موزیک دەستی پێکرد کە ئەمەریکا هونەرمەندە گەورەکانی خۆی دەنێرێت بۆ وڵاتانی جیهان لە نیوانیاندا چین و عەرەبستانی سعودی. دەستی کرد بە ژەنینی ڕیذم گیتار و گۆرانی چڕین بە دەنگێکی نەرم و قووڵ. بلینکن گێڕانەوەی گۆرانی هۆچی هۆچی مانی وتەوە کە لەلایەن ئەفسانەی موزیکی بلوز مودی واتەرزەوە وتراوە. بینەرانی ئەم نمایشە زۆربەیان کارمەندەکانی خۆی بوون لە وەزارەتی دەرەوە کە دەستیان کرد بە چەپڵەلێدان و دەربڕینی خۆشحاڵی خۆیان. Yes, yes.